قەیچانە تا هەرچی دیکە پێوە نییە ئەوانە. وەڵای وەرزی مێو خاوێنکردنەوە و باخ خاوێنکردنەوە و مێو بڕین و باخ خاوێنکردنەوە وەرزی ئەو شتانەیە. ئان ئەوسە پێکاناڕا خەنیان دەبی هەڵیان هینۆ قەیمیان کەینۆ نەخۆ پەلکی بدەن خەرابە بن دوای هەڵنایەنەوە. وەڵا هەنار نەبڕین مێو مابڕینە. مێومبەینە کەبڕینە با ئەوڕۆ خەریکە نارانین نەفەرم لاری بوون هەرەوەزنە. وەڵا زەحمەتەکان خاوێنکردنیان لە هەموو شتی پیسترە هەت قەڵەمی هەندە پیسیانە پێوەنە هەناران مێو باشترن بەڵە قەڵەم هەنار زۆرە پیسن لەبە قەڵەمان لا دەبی خاوێن بکرێنەوە هەزاری ساڵێ هەموو لێوە کرێ پڕە بدرێ جا لەوە زوێوە دەبی کوز و موستا بکرێن وەختی ئاودان و شتیوە بیاویان دەین. ئەرێ وەڵا ئەوە تەنها هاتن ئەو گەنج و مەنجانە وەرن گەنجەینە وەرن وەرەی بەردێ لێ هەلا بە لای تا ئەو قاپ هەڵینەوە ئەمێ تا نەیستەوە ویدی ئیدی ئیدی ئیولای ئەی جا ڕای چێشتم ڕێک بەڵە با نەشتێ لۆ لای خۆ لۆ لای لۆ لای کارۆخی دەی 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 دەی. هێوەی مەینۆ هێوەی مەینۆ ما وەڵا لۆ لای هەپسی لۆ لای ئەم لە مەسە نوێ لە کۆڵەی تێلێوە بی ڕاکێشن لەزا پێوەنێ بەردانی پێوەنێ چاچ قەیم بکەن ئەوێ هەوێ هەی بلوچی هەی بین لای نایەت لەلەی گەڕێ لەلەی گەڕێ دەست چاو خۆش بی دەست خۆش بی. هەناربڕین بە شێوەیەکی گشتی لەو مەنتیقەی دەڤەر ڕاپەڕین و مەنتیقەی ڕانیە و دۆڵی شاورێ ئەوانە لە پێش نەورۆزەوە دەست پێکات لە 10 ڕۆژ 15 ڕۆژ تا 20 ڕۆژش پێش نەورۆزێ دەست ببڕین و خاوێنکردنەوەی هەنارانەکرێت لێرەش خاوێنکردنەوە جاری وایە باخەکە زۆرە بە هەرەوەزی نەبی ناکرێت ئێستاش ئەمە ئێستا ئەو باخی خاوێنەکەینەوە هەندێک لە خزم و لە برادران و لە دۆستان هاتینە هاوکاری دەکەن لە بۆ خاوێنکردنەوەی چونکە ئەگەر باخەکە زۆر بی بە دوو نەفەر و سێ نەفەر و ئەوانە ناکردەی بە هەرەوەزی بیریشەکە نەوەڵا لە ناوما هەرەوەزی هەرماوە و هاوکاری یەک دیکەش دەکەن بە پارەش خەڵک دەیکا بەڵام ئەگەر زۆر زۆر بیانی بە هەرۆزی تەواو نەکرێت ئەو جار بە پارە خەڵک ئەیکا دەنا زۆربەی ئیشەکان هەر بە هەرۆزی ئەکرێ و خزم و دۆست و برادروانە هاوکاری یەک دیکە ئەکەن. وەڵا هیزا زۆری زەحمەتێکە ئێستا ئەوانە ئێستا مە لێکەینەوە ئەو پەلانەیەگە ساڵانە دەریەکاتەوە هەنار بە تایبەتی ئەگەر لێ نەکەنەوە هەنارەکە زۆر بەرزە بیت ئەگەر زۆریش بەرز بوو ئیش تێداکردنی ئیش لێکردنی تۆزە ناخۆش و ئیسحازە بیت هەم لە بۆ خاوێنکردنەوە و ئیش ساڵانە و لە بۆ ئاودان و ئەگەر بن چێڵان هەبی بنیان بچێڵی بە زەحمەتە بی و هەنار لێکردنەوەی ئەوجار ئیش تێدا ناخۆشە بێ هاتن و چوونە ناو باخەکەی دا تۆزێک ئیسحازە هەر بۆیە دەبی ساڵانە ئاوا خاوێنی کەینەوە و وەڵا ئێستا ئەمە لە باخەکەی خۆماندا تەواو بووین بەڵام ئەوەی کە نەشی خاوێنیشی نەکردێت ئێستا کاتی ماوە زووە ئێستا هەتا پۆخی دەرەکە ئەتوانی ئیش تێدا بکەی بەڵام ئەگەر گوڵی دەرکرد و پۆخی دەرکرد ئەو کاتی ناتوانانی ئیش تێدا بکەی بەرەو هەڵەوەرە بەرهەمەکەی دەفەوتێ.